خۆی بە خاوەنێکە گزی بدا ناو ماڵەکەیە دوێنێ ئاو هاتیە کوێ لەوێ لای ئەو ماتۆڕە ئەلوێ دەستکاری ماتۆرەی کردە ئاو خاس کات بۆ خۆی نادا لە سەعات ئیستۆ ئاو بڕیا نادا کەی کرد کوشتێتی هەتا خۆراوە دەم خۆراوەی ئاجا خەڵک زانی ئەو زەلاماتە دۆ سەری وتێتی وەڵام ئەمە مردووە بێن بگەین پێمان تێگەی ئەینا من کەسێکم نەدی بێت خزمەتی ئەم ئافرەتە بکە ئللا ئەم کوڕە نەوێ تێگەی ئەم کوڕە هاتیە کەوا خزمەتی ئەکرد چیتی بۆی ئەکڕی ئەم ئافرەتە هەموو جارێ ئەوت حەمە کوڕمە ئەگە حەمە نەبێ ئەفەوتیا جارێ هاتم بۆ لای بەخوا پای لەورا بێزام سەرم کردە ئەو خانووە نەمتوان سەگم خانەکە بۆن گەنی وا هات باش بۆن گەنیا بۆی کە ناپاکی کاتەوە پای بێزام کەسێ نەبێت بۆ ئەینا حەمە بدی بۆ دکتۆر ئەوەشە حەق پیا بی تێگەی ئەو محلە بۆ کەس نات پاکی کاتەوە بۆ کەس نەهات لەو خانە بەخوا سەرم کردە ئەو خانە پەڕۆی بن باش پاش تیا بوو بچم بۆ پەڕۆ پەڕۆگە نەی هات بە دوای یەڵنجم دا ڕۆیمە ماڵ خۆمان پەڕۆیەک ماڵدان بان پایە مۆس نالی بۆ ئەمە میراتی ئەمانە میراتی گیرن بۆ چڕەخۆرن. ناوماڵی بۆ ئەکرد بۆی کۆ ئەکردەوە حەموو شتێکی بۆ ئەکرد ئەم کوڕە دراوسی بووم حەموو شتێکە زانم ئا حەموو شتێکە زانم ئێتر لە دوێنێ وای لێ هاتووە ئەو جەنازە حجز بووە کەس نایداتەوە خوشکی ئەنفال چۆن نادرێتەوە ئەسە خەڵک خۆی کردوتە خزم و کەسی بڵێن هەر ئەم کوڕە کەسی بوو کەسم نەئەبینی بێتە ئێرە کات ئاو پڕکردنا وای لێ هاتووە ماتۆڕی ئیشی ئەکرد لە کات ئاو پڕکردنا ئەمە وای لێ هات وە خوشکی ئەنفا کەسوکاری ئەنفال ئەمە ژیانە پانزە ڕۆژ جارێ تۆزی ئاوەدەن دوو سەعات ئاوەدەن زیاتر پانزە ڕۆژ جاری یەک قومی ئاوەدەنە ئێرە دوو سەعاتیش ئەیدەن زیاتر نایدەن عەچی کەسوکان ئەنفال و شەهیدێ ئەلەم شوێنەیاتە بوو لە ماڵ کوڕەکە کاسبیە کردا ماوە چاوی لێ بوو شەوان ستری بوو زەعیفە بوو کەس ئەنفال بوو برای نەما باوکی نەما کەسی نەما ئەلەم شوێنە شەو تا بەیانی ئەو کوڕە باش بوو لای بوو ئەمە هێنای دایمە دائەنیشتم لە دەرگا لەگەڵێ ئەویت ئەم کەسم نییە ئەم کوڕە کەس منە ئەم کوڕە ژیان منە یەک دەقە دیار نەبووە سەد مۆبایلمان بۆ یەکرم بزانم ئەم کوڕە لە کوێیە ژیانی لەگەڵ ئەم کوڕە ئەبردە سەر ئەتر کەسی نەبوو دراوسێ دراوسێکان ئەڵێن شایەتی ئەدەین ئەم ئافرەتە ئاواتی لای باوکی بوو هەموو جارێ پەککەوتوو بوو ئەوی توخوا بەس بمبەن بۆ لای باوکم با سەردانێ باوکم بکەم سەردانی قەبرەکەی بکەم ئێ وەک وەسیەت نەیانگەیانە جێ. یەکەم لەبەرئەوەی هاتوون بۆ ئێرە یەعنی لە تا ئستە یەک کەسێ نەهاتووە یەعنی ئەم ژنە تەنیا ژیاوە ئەمە خانووەکەیەتی ئەمە ناوماڵەکەیەتی ئەو ژنە دوو برای ئەنفالە و چەمسورخاویە قادر کەرەمیە چەند شەهیدمان هەیە لە قادر کەرەم یانی تا ئستا یەک کەسێ نەهاتووەتەوە بۆ ئەم بۆ لای ئەم ئافرەتە کە بزام حاڵی چۆنە ئەوە ناوماڵەکەیەتی تا ئستا سی ساڵە سی ساڵە نەڕشتووەتە چەمسورخاو کە من ئاگام لێیەتی نەچووەتەوە قادر کەرەم لەبەر ئەوەی ئەنفالەکە لەبەرچاوی کراوە لەبەر ئەوەی ئەنفالەکە لەبەرچاوی کراوە سی ساڵە قادر کەرەمی نەبینیوە دایمە پێیمە وت با بڕۆین یانی پێیانمە وت وەکو دراوسێک بیبەم بۆ خێر بیبەم وتێتی براکانم لەورە ئەنفال کراوە سی ساڵە بۆ نفوسیش نەڕۆشتووە ئەم ئافرەتە دوێنەکە ئاو هاتووە ئەلەورە ئاو هاتووە بێ ئاوی پانزە ڕۆژ جارێ لە چەمچەماڵ ئاو دێت بێ ئاو بووە چووە ئەو ماتۆڕەی لێداوە کەس ئاگای لێ نەبووە جگە لە خوای گەورە کارەبا گردووەتی لە بەیانیەوە سەعات حەوتی بەیانیەوە تاکو شەشی ئێوارە ئەم ژنە گیانی حەمووی فەقیرە ڕەشەوە بووە کەس بەگەم خوای گەورە ئاگای لێ بێ کەس ئاگای لێ نەبووە و حەیف بۆ حکومەت یعنی حکومەت ئەگەر ئەگەر ئەو سی ساڵە بهاتایە یەک جار دایمە پێمێ وت یەکێ سەردامی نەکرد یەک کەسێ سەردامی نەکرد بۆ دڵم خۆش بێ وەکو کەسێک یانی وەکو حکومەتێک بێ سەردانم بکا دڵم پێی خۆشە بێ دڵم پێی خۆشە بێ دایمە ئەگریا ئەگریا بۆ براکانی ئەیوت حکومەتێ بێ ئەگەر دڵ من بداتەوە وەکەوە وایە براکانم گەڕاو بێتەوە کەس ئاگای لێ نەبووە جگە لە خوای گەورە جگە لە خوای گەورە کەسی نییە ئەم ئافرەتە کەس جگە لەو کوڕە محمد جگە لە محمد کەسی تری نەبووە و.